هاورێنم کاتتان باش هەروەکو بەڵێنم پێدا بوون ئەم جارە لە بەرنامەی ئەم جارەماندا لەسەر پێشکەوتن و ڕووداوەکانی ئەم دواییەی باکووری سووریا واتە ئیدلی بوو ئەلعەزاز و عەفرین قسە دەکەین. لەوێدا ڕووداوگەلێکی سەرنجڕاکێش دێنە ئاراوە، ئەویش ئەوەیە کە عەفرین دووبارە داگیرکرایەوە و ئەم جارە لەلایەن گرروپێکی تندڕەوتر لە ڕاستیدا لە گرروپەکانی پێشوو و گرروپێکی سربە ڕێکخراوی ئەلقاعیدا واتە هەیئەتول تەحریر شام کە ناوی پێشووی جەبهەت النوسرا بوو. جەبهەت النوسرا هەروەکو دەزان باڵی سووریای ئەلقاعیدەیە بەڕسمی. ئیتر باس لەوە دەکەین ئەمە زۆر زۆر گرنگە، ئەمە پێشهاتێکی زۆر زۆر نوێیە و ئەمە بۆ گرنگە لەبەر ئەوە گرنگە لە سێ ڕووداو لە ئارادانە لە پەنای ئەو سێ ڕووداوانەدا ڕووداوی داگیرکردنەوەی سەر لە نوێی عەفرین دێتە ئاراوە. ئەویش ئەوەیە کە یەکەمینیان ئەردۆغان دەیهوێ بەر لە هەڵبژاردن لەگەڵ سووریا ڕێک بکەوێ. بۆ دەیەوێ لەگەڵ سووریا ڕێک بکەوێ لەبەر ئەوەی نزیکەی 4 میلیۆن پەنابەری سووری لە تورکیا هەنا و ئۆپۆزیسیۆنی تورکیا، ئۆپۆزیسیۆنی ئەردۆغان مەسەلەی ئەم پەنابەرانە وەکو کارتێک بەکاردێنی. خۆتان دەزان لە هەموو دنیادا پەنابەر ئامرازێکە لە بۆ گەیشتن بەدەسەڵاتدا زۆر بەداخەوە. ئیتر بەڵام ئەمە ڕاستییەکە و ئۆپۆزیسیۆنی تورکیاش مەسلەی پەنابەران دەکاتە مەسلەیەکی ناسیۆنالیستی و لە دژی ئەردۆغان بەکاریان دێنی. خۆی لە خۆیدا لە تورکیادا قەیرانێکی گەورەی ئابووری هەیە، قەیرانێکی دارایی هەیە و هەژاری و فەقیری لە ئاستی سەرهودایە. سەرباری ئەوەش ئەو پەنابەرە سووریانەی کە لەوێنە دەبێت زیاتر کار بکەن و پەنابەرانی سووریش بەڕاستی تایبەتمەندێکی وایان هەیە کاتێک دێنە شوێنێک بۆ نمونە لە گەڕەکێک ئەگەر دوکانێک بگرن دوکانەکانی دەوروبەریش هەموو دەبنە دوکانی خەڵکی سووری، ئەگەر ئاپارتمانتێک بگرن ئاپارتمنتەکانی دەوروبەریش هەموو گەڕەکەەکە و هاڵی دەکرێت و کاسبن. بەڕاستی دەبێت ئەوەش بزانین کاسبن بە تایبەتی لە مەسلەی ڕێستۆرانت و دوکان و ئەم زۆرە شتانەدا زۆر زۆر کاسبن و ئەتوانن کار بدۆزنەوە و زۆریش کار دەکەن و ئەمە وای کردووە کە ئۆپۆزیسیۆنی سووریا ئەمە وەکو چەکێک لە دژی ئەردۆغان بەکاربێنی. بێگومان هەڵبژاردنی ئایندەی تورکیا هەتاوە کوێستە لە ناو کەوانەیە دەکرێ ناکرێ نازانین. بەڕای من ئەگەر ئەردۆغان بزانێ هەموو کارتەکانی سوتاون و لەدەستی داون، کارتی پەنابەران، کارتی یۆنان، کارتی رووسیا و ئۆکرانیا، کارتی کورد، کارتی ڕۆژ ئاوا، کارتی پەکەکە و کارتی ئابووری، ئەگەر بزانێ ئەو کارتانەیە هیچیان کاریان بۆ ناکرێ، بێگومان لەوانەیە هەڵبژاردنەکە نەکە. بۆ ئەوی هەڵبژاردنەکە دەبێت شەڕێک بکا، ڕەوشێکی نا ئاسایی دروستەکە ئەو کاتە ئەڵێ شەڕ هەیە هەڵبژاردن نابێ بکرێت، وەکو ئەوەی ئێستاکە پوتین لە رووسیا کردی. ئەوە ڕەوشی یەکەم کە لە ئارادایە. ڕەوشی دووەم شەڕی ئۆکرانیا و رووسیایە. هەر وەکو دەزانن تورکیا پێشتر درۆن و درۆنی بایراقداری دەفرۆشتنە ئۆکرانیا، بەڵام لە هەمان کاتدا تورکیا لەگەڵ رووسیاش هەم لە سووریادا، هەم لە بواری ئابووریدا، هەم لە بواری بوزەی نوکلەریدا، هەم لە دەریای ڕەش و مەسەلە بازرگانیەکاندا، هەم لە بواری غاز و نەوتدا کۆمەڵێک هاوپەیمانی هەن و ناتوانێ خۆیان لێ دەرباز بکەوە. ڕەجەب تەیب ئەردۆغانیش دەزانێ کە ڕژێمی پوتین هەوڵدا لە ناوچەکەدا کەسانی دیکتاتۆر و ئۆتۆکرات لە سەردەسەڵاتدا بێڵیتەوە. ئیتر FBI هەتاوەکو ئێستاش گومان دەکا کە کاتی خۆی هاکەرەکانی ڕووس دەستیان هەبووە لە هەڵبژاردنی ترامپدا. ئیتر ئەمە لە ئەمریکا بکەن بۆ لە تورکیا نیکەن. ئیتر بێگومان ئەمە هەتا حەدێک ڕێگای تێدا دەچێت
بەقەت ئەوەی پوتین بە هیچ شێوێک باوەڕی بە ئەردۆغان نیە، بەڵام مانەوەی ئەردۆغان لەبوو پوتین لە دەسەڵات باشترە، لەوەی کە لایەنێکی دیکە بێ کە پوتین نازانێت چێە، و ئەو لایەنە پەیوەندیەکانی لە ئایندەدا لەگەڵ ئەوروپا و لەگەڵ ئەمریکا و لەگەڵ ناتۆ چۆن دەبێ ئەمەیان نازانێ. بۆ ئەمە هەوڵ ئەدا ئەردۆغان لەسەر دەسەڵاتدا دێڵیتەوە، ئەمەیان لایەنێکی دیکەیە، بەڵام لەمە گرنگتر رووسیا بە شەڕی ئۆکرانیەوە خەریکە، واتە زۆر ئاگای لە سووریا نییە، کەمتر ئاگای لە، و لەو بەینەدا تەماشا دەکەین لە ئەفرین جموجۆڵێک ڕوو ئەداوە، لەو بەینەدا تەماشا دەکەین تورکیا هەستی بەوە کردووە کە رووسیا خەریکی ئۆکرانیا زیاتر. و خاڵی سێمیش ڕاپەڕینی ئێرانە، ڕاپەڕینی ئێران بۆ کاریگەری لەسەر سوودیا هەیە، وەکو دەزانن لە باکووری حەلەبدا ئەو هێزانی کە باکووری حەلەبدا پارێزن، لەبەر ئەوەی لە باکووری حەلەبدا دێهاتەکان زۆربەیان شیعانە عەلەوینە، و ژمارەیەکی زۆر هەم سوپای پاسدارانی ئێران و هێزەکانی قودس و هەم حیزب اللهی لوبنانی ئەوێ دەپارێزن. لە بۆ هەندێ ئێستاکە لە ناوخۆی ئێران کاتێک کێشە بێ، ئەوە ئایا ئێران لە ناو سووریادا تا سڕادێک ئەتوانێ وەکو جاران کارەکانی ڕاپەڕێنێ؟ ئەمە بەڕای تورکیا و بەڕای میددا جێگەی پرسیارە. هەر لەو چوارچێوەیدا تەماشامان کرد لە شەشی ئەم مانگەدا، مانگی ئۆکتۆبەر، شەڕ دەستی پێکرد. شەڕەکە سەرەتا لەسەر ئەوە بوو کە گرووپەکانی ناو سوپای میلی پێدەڵێن، یعنی جەیش الحوڕی پێشوو، گرووپەکانی ناو جەیش الحوڕ کەسێکی چالاکوانێکی سۆسیال میدیادا دەکوژن، و لەسەر ئەو چالاکوانە شەڕەکە دەستی پێکرد. بەڵام ئەمە بیانوە بۆ شەڕەکە، هەرو وەکو دوکانەکانی قەڵات زێ چۆن بوونە بیان و بۆەوە یەکێتی پارتی لە ساڵی 1994دا لەگەڵ یەکتر شەڕ بکەن، ئەمەش بە هەمان شێوە بوو. شەڕەکە بەو شێوێ هاتە ئاراوە. لە ئەنجامدا گرووپێک لەوانە ئیتر داوای لە هەیئەتول تەحریر شام کرد کە لە ئیدلی بێن بەهانایەن بکەون بۆ ئەوەی ئەو شوێنانی کە لە عەفرین لە دەستیان داوە لە دەستیان دەربێنن. یعنی لێرەدا دەتوانین بڵین پێشتر عەفرین لایەن چەتەکانی سوپای نیشتیمانی سەر بە تورکیا کۆنتترۆل دەکرا کە گرنگترینیان جەبهەتول شامیە و جەیش ئیسلام بوون، و هەیئەتول تەحریر شام واتە ئەلقاعیدە کە ناوەکەی خۆی گۆڕیوە لە نووسراوە بۆ هەیئەت و تەحریر الشام، لە سەرەتای ئەو مانگا هێرشی کردە سەر عەفرین، و حەتا وەکو ئەلعەزاز و ئەلبابیش چوو لەوێوە ئیتر شەڕەکە گەرمتر بوو، تورکیا هاتە نێوانیان و ڕێککەوتنێکی ئەنجامدا. ئەمە بەو شێوەیە ڕوویدایانی بۆ ئەوەی سەرتان نێشین و بۆ ئەوەی لی تێبگەن، چونکە بەڕاستی بابەتەکە تۆزێک ئالۆزە لە سووریادا. ئەو گرووپانەی کە پەیوەندیان لەگەڵ تورکیا هەیە ویانیش دژی سووریا شەڕ دەکەن، دوو گرووپن، یەکێکیان پێیان دەگوترێ سوپای میلی، سوپای نیشتیمانی جەیش الحوڕ، ئەمانە چەتەکان کۆمەڵێک چەتەنە نزیکەی ڕەنگ بێ 50 ڕێکخراو بێ، بەڵام ڕێکخراوی بەهێزیان تێدایە، ڕێکخراوی بەهێزیان تێدایە، و ئەمانە هەموویان گوایە لە ژێر یەک ئالادا کۆکرانێتەوە، ئالای سوپای میلی. بەڵام لە ڕاستیدا وانە، لە ڕاستیدا هەتا وەکو ئێستا تورکیا ئەمانەی بێ پێ کۆنتترۆل ناکرێ، پێی ناکرێن بێک، چۆن لای ئێمە هێزی هەشتا و نازانم هەفتا و شێست هەیە نابن یەک، لەبەر ئەوەی بەرژەوەندیەکانیان لەوەدا نییە لە ژێر یەک یاسادا یەک بگرن. بەرژەوەندیەکانیان لەوەدایە هەر کەسێک ویستی ئەوەی دیکە بکوژێ، ئیتر هەر کەسێکی کوشت ئەگەر نزیکی خۆیان بوو بیپارێزن لەوەی کە بچێتە دادگا، و یانیش هەر کاتێک پێویست بە غەنیمەت و تاڵان و چەتە گەری کرا بیکەن، و یانیش هەر کاتێک پێویست کرا حیزبەکەی خۆیان بپارێزن بیپارێزن و دژی حیزبەکەی دیکە بوەستنێ، تەنانەت ئەگەر حکوومەتیش بێ. لەوێشدا لە ناو ئەوانەی کە پێیان دەگوترێت سوپای میلی، کە تورکیا بە ئاشکرا ئەڵێ، بە ئاشکرا پشتگیریان لێ دەکا، ڕەوشێکی بەو شێوەیە هەیە.
يعني سوبايجي ملي هي بلام او جروب عندنا لنا وخيان ده بردوام لسر غنيمته دزي بتعبتش لو وقت كذا كزيتون ده درويته بردوام ده بيت ناكوشي شرقا يعني وشاركش كان زياتر لدولو بري عفرينة تونك هريمي چي زور زور دولمان ده بكشتو كالو بتعبتش با زيتون اه ايتر جروبك لوانا باس بانجي هيئة التحرير الشامي كر وهيئة التحرير الشام كتنا وبابتكو ل 11 أكتوبر همو عفريني داجي كردوا هيئة التحرير الشام للصال 2015 لقال كومالك ريخراوي ديكي نزيك القاعدة إدليبيان داغي كرت لجير دا صلاتي سوريا دابو وبطاواتي داغي ريان كرت بلام لدو هزارو حفدة بدواوا هيئة التحرير الشام بتنيا حكمي إدليب دكا جروبا كاني ديكي همو باكتاو كردن يعني أو جروباني كهو بيماني بون يارمتي داون همو باكتاو كردن و بسروكاتي محمد الزولاني حكومتي تشان هي بيدرين حكومتي الرزقاري حكومة الرزقاري أو تاكا حكومتك لإدلب جياواز يكي هيئة تحرير الشام لقوا جروبا كاني كتركيا الراست وخو يعني بقى عشكرا بيواندي لقال هنا ويارمتيان أداة سنك تركيا لقال هيئة تحرير الشام بيواندي هي بلام داني بيدانانيت وهيئة تحرير الشام لليستي تيروري أمريكا وروسيا وسوريا وإيران تلانة تركيا شدها يعني وضعك وها قالوا بلام تركيا جورترين بيوندي لقلوان هي جورترين قومرك باب الحواي بيدان النيوان إدلبو تركيا دا لجردستي هيئة تحرير الشام وتركيا روجانا نك أعزو قوشتوا بلكو سوباكشي لرغي أو دروازي دباتنا وسوريا وديكشني توا يعني وزعك بوشيوية بوا دواي دي مسألة ويكا هيئة التحرير الشام بيواندي لقال أمريكا ولقال بريطانيا تونا باس لوجدة كنتو كا لوجدة عندك آلوزي وكشمكيش وبارادوكس هنا أو هيئة التحرير الشام هيئة التحرير الشام زيوازي تشي ديكي لقال ستكاني ديكي ناو سوباي ملي سربة تركيا أويا كهيئة التحرير الشام هروكوتم حكومتي هي عقل كيان عقل شي زياتر أتواني بلين دولة دارية يك مركز يك حكومة يك ناوان وبوليس بونمونا لناو شاري إدلي بتنيا بوليسي هيئة التحرير الشام حكومة رزقاري هي سوباي هيئة التحرير الشام لدور بريتي يعني ناس ناو شارع كانوا أمانة أو زورة هندك ديسبلين يعني هي بلا انا مثلا ما في مروف ودزي وطالان وشتيوا فرق يعني هي زياوز يعني بوتسونا كان درباري جنو ديموكراسي ما في مروف وقلي كردو قلاني ديكا وخريستيانا كانوا ارمينيا كان حمانشتا يتر هي زياوز يعني لو بارانيا وتنانات تنتريشن جروبا كان يسرب تركيا وكو وتم نان هوي يكبر يكبرنا كان بتنيا فورماليتي شكليه نان هوي يك بگرن چونکه هر گروپك دی هوي له ناوتسيك ده با ارزوي خو د زيب کا طالام بك به ګومان اما تركيا احراز دکا و تركيا ات ده هر شوي نه لو باسي ما في مرو بكري يا كميشن كلي باز دكن دار زيتون كاني عفرين بوددزن زيتون بوددزن روني زيتون بوددزن كتساني كتسو جناني عفرين بو تجاوز دكنو بو ديان رفينن خلق بو در رفينن لبران بر پارا مالا كانيان بو تالان دكن اما سري دولتي تركيا زور زور اشاندوا و اماش خالشي ديكي كليرا دا دوه باسي بكين وكو وتم مسلكة لياز دي مانج بو شبابو لا تسوار دي مانج ركوتين اكساس كلا بنيو بجيواني ميتي تركيا لا قمرقي باب الحوا ده روكو باسم كرت لا سنوري نيوان ادلبو تركيا ده اللي ده اللي ايتر هيزا تسكدارا كان دانشتن ركوتين اشيان اكساس كرت و برلا وي بتمسر خالي ريكوت نكادمي او تعبو باز بكم
هيئة تحرير الشام كاتي دستي بشار كرد او اي نشار دو كدي هوي ناي هوي بتنيا لا عفرين بوس دي هوي بس باب وجراب لسو حتى وكو من بجيش بسي حتى وكو سري كان يشتنا ند بسي يعني او بدي تسمي فرات بسي وامي باس كرد بلام لغي كوتنا كذا تماشا من كرد دو خال براي من سرنز راكيشن بتنيا باس دو خال ده كان بوي لكات تانا كنتو كلاي من كات ريزي هي لە ڕێککەوتنە کەدا کە بە نێوبژیوانی تورکیا ساز کراوە باس لەوە دەکا کە فەیلەقی سێ یعنی ئەو گرروپەی ئەو گرروپە سەرەکەی جەبهەتول شامیە کە لەگەڵ هەیەت و تەحریر شام بە شەڕهات بگەڕێنەوە بارەگاکانی کۆنی خۆیان و هەیەت و تەحریر شام ئەو مڵک و ماڵ و چەکانی کە ئەوانی کە دەست بەسەرداگرت و یان بارەکەەکە بیانداتەوە لەوەدا تەماشا دەکەین هەیەت و تەحریر شام هەنگاوێکی بەرەو دواوە ناوە بەڵام لە مەسەرە سەرەکیەکەدا خاڵی دووەمدا باس لە ئەوە دەکا کە هەموو هێزەکان لە ژێر یەک ناوەندا یەک بگرن وا حکوومەتێکی مەدەنی پێکبێنن لە ناوچە مەدەنیەکاندا هەموو هێزە چەکدارەکان بکشێنەوە لێرەدا دەبینین کە ئەوەی هەیئەت تەحریر الشام دەیویست پێکی هێناوە پێکی هێناوە لەوەیدا کە ئەو گرروپانە ئیتر نەتوانن بە ئارەزی خۆیان تاڵان بکەن ئەگەر تاڵانی چەبی دەبێت تاڵانەکە مرکزی بێ قانونی بێ لە ژێر یەک سەیواندابێ لێرەدا دەبینین کە هەیئەت و تەحریر شام هەتا حەدێک گەشتیتە ئامانجەکەی خۆی کە هەموو ئۆپۆزیسیۆنی تورکیا بخاتە ژێر ڕەکێفی خۆی و ئەو ڕۆکە سەرچاوە هەرێمیەکان من هۆک ئەو بابەتە چەند ڕۆژە هەیە بەڵام من تا ئێستا ڕاوەستان بۆ ئەوە هەندێک زانیاری کۆ بکەم و یەکی یەکیش چاوم لەوە بوو کە ئەو ڕێککەوتنەی چواردەی مانگ ساز کراوە کە لە ڕێککەوتنەکەدا باز دەکا 21 ئەو مانگە واتە ئەمڕۆ دەبێ هەیئەت و تەحریر شام لەو شوێنانی کە داگیری کردو لە عفرین بکشێتەوە بۆیە من چاوەڕێم کرد هەتا وەکو هەندێک دەستم دەگاتە هەندێک سەرچاوی هەرێمی بە تایبەتیش ڕێکخراوی مافی مرۆڤی سووریا بزانم کە ئایا بەڕاستی ئەو ڕێککەوتنە جێبەجێکراوە چەندی جێبەجێکراوە یان چەندی جێبەجێ نەکراوە هەر وەکو دەزانێن ئەو هێزە ملیسیانە کە ڕێک دەکەون لە پەنای ئەوەدا خۆیان لە پەنای شتی دیکە دەشارنەوە و فرت و فێڵێک دەدۆزنەوە ئیتر لەمەشدا تەماشا دەکەین هەندێک فرت و فێڵ ئەمڕۆکە هەیە بەڵێ هەیئەت و تەحریر شام تاڕادەیەک ئەتوانین بڵێن کشاوەتەوە بەڵام لە دوو شوێندا هەیئەت و تەحریر شام ماوە یەک هەموو چەکدارانی هەیئەت و تەحریر شام ڕیشی خۆیان تۆزێک تراشیوە لە ژێر ناو جلی پۆلیسی مەدەنیدا لە ناو تەواوی عەفریندا ماون و چاودێری خەڵک دەکەن ئەمیان یەک خاڵی دووە کۆمەڵێک گرروپ هەنا کە لە ناو سوپای میلی سەر بە تورکیادانە کە شەڕی هەیئەت و تەحریر شام دەکا بەڵام لەگەڵ هەیئەت و تەحریر شام دە لەژێرەوە یەک ئەویش گرروپی حەمزە ئەحرار شام و فەرقی سولەیمان شاهی پێدرن ئەو سێ گرروپانە کە بەهێزیشن ئەمانە نزیکی هەیئەت و تەحریر شامن و ئەمانە لە عفرین و ئەمانە پێشتر لەگەڵ هەندێک گرروپی دیکە بە شەڕ هاتوونە ئیتر تەماشا دەکەین هەیئەت تەحریر شام بە پێی سەرچاوە هەرێمیەکان لە ژێر ئاڵای ئەوانە خۆی شاردۆتەوە و خۆی لە ڕێککەوتنەکە دزیوتەوە لە عفرین ماوەتەوە خاڵێکی دیکە کە هەیئەت تەحریر شام لەوانەیە لە قۆناغی ئایندەدا بی هەوێ پێی بگە ئەویش ئەوەیە کە زۆر زۆری گرنگە دەستی پێ بگە ئەویش دەروازەی حەمرانە لە نزیکی من بەج کە قاچاغی نەوتی تێدا ئەکری لە سەدەی 21مدا دژمنایەتی و دۆستایەتی سنوورێکی باریک لە بینیاندا هەیە هەندێک زار دۆست لێ دەبێتە دژمن دژمت لێ دەبێتە دۆست و ئێستاکەش لەسەر ئەو بچوونەدا سوورم و لە کرداریشدا دەبینین ئەویش ئەوەیە ڕۆژانە هەتا وەکو ئێستاش نەوتی دێرە زور کە لە ژێردەستی ئەمریکا و هێزەکانی سووریای دیموکراتیکدایە بە قاچاغ دەچێتە من بجو لەوێ تەنانەت دەچێتە ناو تورکیاش
بەڵام زیاتر لە منبت ساغ دەکرێتەوە لە ئیدلیب لەوێ ڕافینە هەنە دەیپاڵێون نەوتە ڕەشەکە زیادەکەنەوە بنزین و نەوت و گاز و لوشتیوە و دەفرۆشترێ و یانیش لەوێ بڵاو دەکرێتەوە. یانی نەوتی ژێردەستی هێز سوپای ئەمریکا و هێزەکانی سووریا دیموکراتی ڕۆژانە هەندێک جار 150 تانکەر، هەندێک جار 200 حتا هەندێک جار 250 تانکەر دەچێتە ئەوێ. پێشتر رووسیا چەند جارێک لەو تانکەرانی داوە، تانکەرەکان تانکەری ترکینە کە نەوتە دەگوازنەوە لەکوێ دەگوازنەوە لەو دەروازەی کە باسم کرد، دەروازەی حەمران لە نزیکی منبیجە، لەو دەروازەیە ئیتر پێشتر وابزام لە دەستی جەبهەتل شامیە دابوو، پاشان لە دەستیان دەرهێنا. ئیتر سوپای میلی تورکیا جەیش الحوری پێشوو کۆنترۆلی دەکا و هەیئەت و تەحریر الشام کە ئیدلیب کۆنترۆل دەکا ڕێکخراویش ئەلقاعیدە دەیەوێت دەستی بەو گومرگە بکە، کە دەستی بەو گومرگە گەیشت ئیتر تەواوی سەرچاوە ئابوووریەکانی سووری باکووری سووریا کە تاڵانی نەوتیش لە ناویدایە، بەتەنیا تاڵانی زەیتون ئێستا لە بەدەستیدایە، تاڵانی نەوتیش دەخاتە ژێردەستی خۆی و بەو شێوەیە ئیتر ئەتوانین بڵێن حکمی هەموو باکووری بەشێکی زۆری باکووری سووریا دەکا. ئەمە لە قۆناغی ئایندەدا دەیبینین کە دەکرێ یان ناکرێ. لێرەدا نامەوێ زۆر درێژ بکەم، بەڵام ئەوەی گرنگە بگەینە ئەنجام، ئەویش ئەنجامەکە ئەوێ ئامانزی تورکیا لێرەدا چییە، چونکە هەیە تەحریر الشام بەبێ تورکیا ناتوانین لە ئیدلی بەوە حتا وەکو نزیکی ئەلعەزاز بێ، یعنی ئەو هەموو کیلۆمەتر ئەو هەموو ماوەیە لە ناو عفریندا تێپەڕی لە جێندرێسەوە بپەڕیتەوە هەتا وەکو ئەوێ بەڕاستی ماوەیەکی زۆرە و لەو شوێنانەدا سوپای تورکیا هەیە. یعنی بەبێ تەقا هەتا وەکو ئەوێ بچێ بەتەنیا وەکو وتم شەڕە گەرمەکە لە ئەلعەزاز کرا، نەوەکو لە ناو عفرین، لە ناو عفرین زیاتر سوپا ئەتوانم بڵێم یعنی هێزەکانی کە ڕوبەڕووی هەیئەت و تەحریر الشام دەبوونەوە لەوێ زیاتر لە ناو عفرین شەڕیان نەکرد چۆکیاندا، بەڵام شارەکە لە ئەلعەزاز کرا و بەبێ تورکیا ئەم کارە ناکرێ. لێرەدا تورکیا ئامانجی چییە؟ تورکیا چی دەوێت لە گرووپێک کە بەخۆی لە ناو لیستی تیرۆری داناوە؟ بێگومان لەژێر گوشاری رووسیا و ئەستانادا، رووسیا و ئێران ئیتر کاتی خۆی و ئابزانم کۆبوونەوەی یەکەم بوویان دووەمینی ئەستانا بوو، لەوێدا ئیتر ئەردۆغانیان تەنگاو کرد کە دەبێ هەیئەت و تەحریر الشام ئەو کاتە جەبهەت النوسرا بوو، جەبهەت النوسرا بکەوێتە لیستی تیرۆر، جەبهەت النوسرا ئیتر ناوی خۆی گۆڕی بۆ ئەوەی لە لیستی تیرۆر دەری بێنن، ناوی خۆی کردە هەیئەت و تەحریر الشام. پاشان دێمە سەرەوە، ئەمە زۆر زۆر گرنگە کە باسی بکەین پەیوەندی ئەمریکا لەگەڵ هەیئەت و تەحریر الشام چۆنەکە ئەویش لە لیستی تیرۆری داناوە. لێرەدا وەکو وتم ئەردۆغان دەیەوێ بە هەر شێوەیەک بێ بەر لە هەڵبژاردن لەگەڵ سووریا ڕێککەوێت، ئەگەر لەگە سووریا ڕێک نەکەوێت لەگە حکوومەتی بەشار الئەسەد بەڕاستی زەحمەتە هەڵبژاردن بکرێت و سووریا داوای بێ قەید و شەرتی ئەوەیە لە تورکیا کە سوپاکەی لەناو سووریا بکشێنیتەوە و دەست هەڵبگرێ لەو هێزانەی کە یارمەتیان دەدا. لێرەدا کۆمەڵێک شت هەیە کە ئەتوانی باسیان بکەین، یعنی تورکیا دان بەوەدا ئەنێ وەکو وتم کە جەیش الحوڕ سوپای میلی ئێستا ئەوان یارمەتی ئەدان، بەڵام دان بەوەدا نانێ کە هەیئەت و تەحریر الشام لەژێر دەسەڵاتی تورکیادایە و یانیش تورکیا پەیوەندی لەگەڵ یانە لە حاڵاتێکدا وەکو وتم گومرگێک بەیەکەوە ئاڵوگۆڕ دەکەن و لە دەوروبەری هەیئەت و تەحریر الشام کۆمەڵی قەرارگای تورکیانەکە هەیئەت و تەحریر الشام دەیان پارێزی تورکیا دەیەوێ ئەمە بکە. ئەگەر ئەمانەکە زەحمەتە هەڵبژاردن بکرێ سووریا، ئەمە مەرجەکانی سووریانە. لێرەدا بەڕاستی تورکیا ناتوانێ دەست لە سووریا هەڵبگرێ و ناتوانێ دەست لە گرووپەکان هەڵبگرێ، بەڵام لەوانەیە بیهەوێ ئەو گرووپانە لە ڕێگای گرووپێکی دیکەی بەهێزتر تربیە بکە،
تربیه بکە و ناچاریان بکە کە ئیتر لەژێر یەک بەرەدا یەک بگرن، ئەو کاتە ئاسانتر دەبێت لە بۆ ئەردۆغان لە زیاتیەوەی لەگەڵ 50 گرروپدا بنیشێ، لەگەڵ یەک گرروپدا دنیشە، ئەویش هەیئەت و تەحریر الشامە. ئەمەیان یەک. پاشان تورکیا و تورکیا و هێزەکانی دیکە ماوەیەکە، یعنی هەم بریتانیا هەم ئەمریکا ماوەیەکە تەماشا دەکەن هەندێک لێدوانی جیاواز دەدەن دەربارەی هەیئەت و تەحریر الشام. هەیئەت و تەحریر الشام گروپێکی ئەڵقاعیدەیە، بەڵێ. بەڵام جیمس جەفری پێشتر چەندجار گوتوویەتی کە هەیئەت و تەحریر الشام دەیهەوێ بە تەنیا لەناو سووریا بمێنێتەوە، یعنی هەڕەشەیەك نییە بۆ سەر ڕۆژاوە، یعنی بە کورتی پێویست ناکە لە لیستی تیرۆردابێ. و دەستگای ئیستخباراتی بریتانیا کە من بە دەستگایەکی پڕ لە کێشمەکێشی دەزانم و لە ژێر هەموو فیتنە و فەسادیەکانی قەفقاسیا، شەڕی ئۆکرانیا و رووسیادا، دروستبوونەوەی داعشدا، گروپی ئیخوان مسلمیندا، حتا تەقینەوەکانی لە پاریسدا دەکرێت گومان دەکرێت کە دەستی MI6 هەبێ، یعنی گروپی ئیستخباراتی بریتانیا کە لە سیاسەتی خارجیدا دەورێکی زۆری هەیە. ئەو گروپە 2 ساڵ بەر لە ئێستا لە چاپەمەنیەکاندا بینیمان کە چوون لەگەڵ محەممەد جۆلانی دیداریان ساز کرد. محەممەد جۆلانی سەرۆکی هەیئەت و تەحریر الشامە، یعنی بن لادنی سووریایە. و ماوەیەک پێش ئێستا محەممەد جۆلانیمان بینی کە قات و ڕیبات لە بەرامبەر هەندێک ڕۆژنامەوانی خۆر ئاوا دانیشتووە، ئیتر ئەوە ساز دەکەن و چی پێ گفتوگۆ دەکەن، یعنی لقا و دیدار و دیمانە ساز دەکەن و دوای ئەوە پیاسەیەکیان کرد بەیەکەوە لەناو بازاری ئیدلیبدا. و لە هەمووی گرنگتر محەممەد جۆلانی ساڵی پار بوو و بزانم لە بەرزاییەکی شاخەکانی ئیدلیبدا کلێسایەکی کاتۆلیکەکانی کردەوە، بەخۆی کردیەوە، یعنی مەقەسەکەی لێدا کلێسای کردەوە کە بە پێی کەسێکی ناسم لە ناو ڕێکخراایی مافی مرۆڤی سووریادا لە ئیدلیب لە ژێر دەسەڵاتی هەیە و تەحریشان یەک کەسی کاتۆلیک، یعنی کریستان کریستیان تەنانەت ناژی ممکن نییە، بەڵام لەوێ کلێسایکی دروست کردو مە قسەکەی لێدا. و ئەمانە هەمویان پەیامن لە نێوان محەممەد جۆلانی کە کەسێکی پراگماتیستە وەکو بن لادن نییە، زیاتر ئەتوانین بڵین وەکو تالیبانەکانە پراگماتیستە، دەیەوێ خۆی لەگەڵ ناتو لەگەڵ خۆر ئاوا بگونجێنێ، يعني لە نێوان محەممەد جۆلانی و ئەمریکا و بەریتانیادا تەماشامک دەکەین شتێکی واهەیە، بۆ لەبەر ئەوەی لە دژی سووریا شەڕ دەکات، لە دژی رووسیا شەڕ دەکات. ئەگەر هەڕەشەنە بێ وەکو داعش بۆ سەر دەرەوەی سووریا، ئەمە کێشەیەك نابێ بۆ ئەوان، و ئەوان هێز ئیستخباراتەکان بەو شێوەیە ئەتوان کار بکەن. یعنی لە مێژە ماوەیە کە شتێکی وا هەیە بۆ ئەوەی هەیئەت و تەحریر الشام لە لیستی تیرۆر دەربێنن، و چاوەڕوانیەکی واشیان هەیە، چونکە پێشتر ئەمریکا بە تایبەتی ئیدارەی بایدن حوسییەکانی یەمەنی لە لیستی تیرۆر دەرهێناوە. ئیتر هەولێکی وا هەیە بۆ ئەوەی هەیئەت و تەحریر الشام دەربێنن، و تورکیاش لە بۆ ئەوە کاری باش دەکات. لەوانەیە لە عفرینی شتێکی وا نیشاندن بڵێن پێشتر ئێستا ئەڵێن چاپەمەنی تورکیاوە ئەڵێن پێشتر ئەو هێزانی کە نزیکی ئێمە منعافێ تاڵانیان دەکرد، زیان دەکرد، ئێمە نەمانتوانی کۆنتترۆلی بکەن. ئێستا کە هەیە تەحریر الشام گروپێکی بە دیسپلینە، عەقڵی دەوڵەتداریان هەیە، پۆلیسی ئەواندەن عفرین کۆنتترۆل دەکەن، شتێکی وا دەفرۆشنە ئەوەی. ئەمەیان ئەگەرێکی دیکەیە، و ئەگەری دواتر ئەمەیە، ئەگەر تورکیا لەمانەدا هەمووان سەر نەکەوت، یعنی سووریا قبولی نەکرد، نەیتوانی هێزەکان یەک بخا لە ژێر سەیوانی هەیئەت و تەحریر الشام، نەیتوانی ئەمانە هەمووی ئەوە بکا و لەسەر مێزەکەی بەشار ئەسەددا دەستی ئەردۆغان کورد بوو، چونکە ئەگەر هێز زۆر بن دەستی ئەردۆغان کورد دەبێ، بەڵام ئەگەر هێزەکان هەموو یەک بن ڕەزە تەیب ئەردۆغان دەڵێ ئەو هێزانە یەکن،
ئەتوانم لەگەڵ یان دانیشم و کێشەکە چارەسەر بکەین و فلان و بێوان ئەو کەتە دەستێکی بەهێزی دەبێ لەسەر مێزەکەی ئەسد. بەڵام ئەگەر ئەوە نەبوو احتیمماری زۆرە ڕەجەب تەیب ئەردۆغان سووریا بەجێ بڵێ سووریا سۆن بەجێ دەڵی هەموو ئەو شوێنەوەی کە گرتوویەتی ئیدلی و عفرین و جەرابلوس و ئەلباب و سەرەکانی بەشێکی عین عیسە ئەمانە هەمان بەجێ بێری لە بۆ هەیئەت و تەحریر الشام و ئەو کاتە بڵێ هەیئەت و تەحریر الشام گرێپێکی تیرۆریستە ئەمن پەیوەندیم لەگەڵی دەمنیە چونکە ئەوە ئەردۆغان ئەردۆغان کاتی خۆی ساڵح مسلمی داوەتی ماڵەکەی خۆی کرد بە خێراتنی کرد ئیتر لە ماڵەکەی خۆی خواردنی دای و جێگای لە بۆ ساز کرد ڕۆژی دوایی گوتی ئەوە تیرۆریستە یان ئەردۆغان کەسێکی وایە بە خۆتان دەزان هیچ پرەنسیب و مەبدەیەکی نیە هیچ کەسی باوەڕی پێناکە لەوانەیە یعنی ئەگەر بێت و تورکیا هیچ چارەیەکی نەما بەڕاستی ئەمەش بکە ئیتر هەمووی تەسلیمی هەیە و تەحریر شام بکە و هەیئەت و تەحریر شامیش لەناو لە بۆ ویژدانی سووریا و رووسیا و ئێراندا بەجێ بێڵی ئیتر ئەو کاتە شەڕێک دروستە بێ و ئەو جیهادیانەش لەوێ دەکوژرێن هەمیان دەمرن و ژمارەیەکی زۆری سوپای سووریا بە تەواوەتی شپرزە دەبێت چونکە خاوەنی چەکو تەقەمەنیەکی زۆری شن ئەمانە بەڵام من زیاتر لەسەر ئەوە سوورم لەسەر مەسلەی دووەم واتە هەوڵ بدەن حکوومەتێکی مەدەنی دروست بکەن هەیئەت و تەحریر الشام دەسەڵاتی هەبێت لەسەر هەموو گرروپە ملیسیایەکان و بەو شێوەیە حکوومەتێکی سیڤیلیش دروستکەن بەو شێوەیە ڕەجەب تەیب ئەردۆغان بەشار ئەسەد بڵێت تەماشاکەن ئێوە حکوومەتێکن کوردەکانیش حکوومەتێکیان هەیە بە ئەو چەتانەش حکوومەتێکیان هەبێ ئیتر وەرم لەگەڵمان دانیشن و بە کێشەکە بەو شێوەیە چارەسەرکەین یعنی واخلیەتێک بسەپێنی نامەوێت لەمە زیاتر درێژی بکەم لە ئایندەدا زیاتر چاودێری ئەو بابەتە دەکەین و هەر گۆڕانکاریی هەبوو دێمەوە خزمەتتان دووبارە زۆر سوپاستان دەکەم کە تاوەکو ئێستا لەگەڵم دابوون و لە ئایندەدا تەماشای ئەو ڤیددیوە دەکەن تکاتان لێ دەکەم دووبارە کە بەدۆست و ڕەفیقانتان ڕابگەینن تاوەکو کەناڵی یوتیوبی هیوا خۆشناو سوبسکرایب ئابۆنە بکەن ببنە ئەندام تیایدا بۆ ئەوەی ڤیدیۆکانمان بە ئاسانتر ببینن ڤیدیۆکانمان بڵاو بکەنەوە و ئەگەر پرسیارێکتان هەبوو ئەتوان لە شوێنی کۆمنتدا لە کەناڵی یوتیوبدا بۆ من باشترە لەوێ بنووسن و ئەو کاتە بەدڵنیاییەوە بە پێیتوانە هەوڵ ئەدەین وەڵامتان بدەینەوە زۆر زۆر سوپاسدانەکەم کاتێکی خۆش ڕێز و سلااو.